ناوم الله محمد لجروبي سليماني وهاتون جروبيكي بسرقلاو بجدارين كدو إيشي كردواري كلاپوري حزم زولا كلاپوري متوميرو شدكام متوميرو يارمتي يقدر دين دلام زورتر وقت سيران يقدر بجدار دم والله باجبو طلعوا كانوا فلسنا اشتكانوا فلسنا والله 3 ساڵە بەشدارم 3 ساڵە دێ ئەم ساڵیش قەڵەباڵێکی پێوە دیاری بەڵێ زۆر حەزم لە کوردەوارێ ئیشی خوریش دەکەم بەس ئێستا گەرمایە خوریەکانم نافرۆشێ بڵێ سەرشان و ملپێچ و کڵاو و دەستکێش و ئەم شتانە ساڵ دەبێت 2 ساڵ ئیشی چنین دەکەم نیمە دوکانم نییە بەس لە پێشەنگاکە بەشی زۆر لە پارکی ئازادی مسلمانێ بەڵێ زۆر خۆشە ناڵم وەک سەفرەیەک زۆر بەمان وەک سەفرەیەک ماڵەوەشیان دێنن بڵێ نەفەرێ بەشداری شتەکان دەکەم ماڵەوەشیان دێنن لێرە خواردن دێنن تا ئێستا یارمەتی دراوین جێگەیان بۆ دابین کردوین گەشەوانە بمێنینەوە گرفتمان بۆ دروست نەبووە یعنی ئاسانکاریمان بۆ کراوە ئاسانکاریەکی باش خەڵک ئێستا بەشی زۆر جلی کوردی لەبەر دەکەن بەس بۆ مناسەبەتەکان سەرکوڵاو زۆر مۆدی هاتوێتەوە مۆدیلی هاتوێتەوە زۆر ناوم لیمۆنادە هاتم بۆ ئەم پێشەنگای فیستیڤاڵی هەنجیرە لە تەقتەق بەشداریم کردۆ بە هەنجیری وشک هەنجیر تەر گەڵامێ و پێشەنگایە خۆشە و هەموو کوردەواریە خۆشە ئەمڕۆ بەشداریمان کردووە بە هەنجیرە وشک هەنجیر تەر گەڵامێ و هەی خۆشە ئەم پێشەنگایە خۆشە بۆیە بەشداریم کردووە هەنجیری وشک زیاتر خەڵکە حەزی بە هەنجیری وشکە سروشتیە لەبەرەوە من هیچم لێ نەداوە هەنجیرەکەی هەنجیرە جوانە بەدەست خۆم شکم کردەوە شەکراوە شتم لێ نەداوە سروشتیە بیشۆ لەبان سەبەتەی دانێ سەلەی ئینان جوان بیشۆ هەڵی خەلەبەر خۆت ڕۆژێ بی دەبەر خۆ ڕۆژ دوایشەم دیودیویکە وشکە بێتەوە ئەنجا جوان ئەم وەرزە هەنجیرە وشکەی لێکرێ مرەبای لێکرێ ژنان هەوڵ دەن هەر لە ماڵەوە دانەنیشن Che